باس لەوەکەین کە لە ئێستادا ئاژەڵە ماڵیەکان و باڵندەکان و ماسی و ئاژەڵەکانی تر کە بۆ جوانی و بۆ ڕاگرتن لە ماڵەوە بەکار دەهێنرێن لە ئێستادا بووە بە بەشێک لە ژیانی هاوڵاتیان بەڵام ئێمە بە شێوەیەکی دروست باس لەوەکەین کە بە تایبەت لە وەرزی هاوینە چۆن مامەڵە لەگەڵ باڵندە و ئاژەڵە ماڵیەکانا بکەین چۆن بتوانین بە شێوەیەک ڕایانبێنین لە ماڵەکەیا کە زیانی تەندروستی نە بۆ ئاژەڵەکە نە بۆ باڵندەکە و نە بۆ خۆشمان و ئەندامانی خێزانەکە هەبێت و هەروەها باس لەوە کەین کە ئاژەڵی ماڵی و باڵندە و ماسی و هەر جۆرە ئاژەڵێکی دیکە کە ئەهێنینە ماڵەوە کە تەنها کڕینی ئەو ئاژەڵە یان ئەو باڵندە و لە قەفەزکردن و سجنکردنی نییە لە ماڵەوە بەڵکو ئەبێت بە شێوەیەکی دروست مامەڵەی لەگەڵا بکرێت. ئەم شێوازە دروستە چۆنە؟ ئەمڕۆ گفتوگۆی ئەم بابەتە دەکەین لەگەڵ دکتۆرە تاڤان عەبدوڵا پزیشکی ڤێتەنەری کە لە ستۆدیۆ لامان میوانە. دکتۆرە سڵاوت لێبێ ئەم کاتە باش. سڵاو لە بەخێر ئێوەش بێیت. خۆشحاڵم ئەمڕۆ لەگەڵتانم. زۆر سوپاس. بەیانی هەموو لایەک باش. سەرەتا من ناوم دکتۆرە تاڤانە خریجی کولیەی ڤێتەرنەریم. بۆ مەوزوعی باڵندەی ماڵی یاخود بۆ هەر ئاژەڵێک کە تۆ پێی ئەوترێ pet یانی ئەوەی کە لە ماڵ لە ماڵا بەخێو ئەکرێ بەپێی وەرزەکان فەرق ئەکا وەرزێک بۆ وەرزێک چۆن تەعامولی لەگەڵا ئەکەی فەرق ئەکا لەبەرئەوەی مەسەلەن لە وەرزی زستانا کۆمەڵێک پێداویستی خۆی هەیە لە وەرزی هاوینا کۆمەڵێک پێداویستی خۆی هەیە عادەتەن کە ئێمە ئەڵێین pet مەسەلەن سەگ و پشیلە و تەیرەک دێتەوانێ زیاتر ئەوەی کە ئێستا لێرە یانی زیاتر ڕائەگیرێ بەڵێ لە وەرزی هاوینە زۆر زۆر پێویستە ئاگاداریان بین لەبەرەوەی لە وەرزی هاوینە خۆمان جاری وایە ینی هیلاکەوین بەدەستیەوانێ جا چ بکاتەوەی کە ئەو ئاژەڵانە زۆر ناسکن و تەعامولێکی تایبەتیان ئەوێ ئەگەر دەست پێ بکەین بە سەگ و پشیلە لەم فترەیە حاڵەتێکیان هەیە کە دەست ئەکەن بە توگوەرین ئەم توگۆرینە زۆر نۆرماڵە لەبەرئەوەی ئەمە خۆیان چۆن ئەڵێی کۆتێکیان هەیە ئەم کۆتی زستانەیە ئەبێ فڕێ بەن هەنێک کەس زۆر قەلەقی ئەو موشکیلەیە بێ کە یەتە لامان ئەڵێ زیا لە حەد توکەکەی ئەوەرێ ئیزعاجی کردووم باشترە کاتێک کە وەرزی هاوین یەت هەر یەکێ لەم ئاژەڵانە چ سەگ بێت چ پشیلە بێت بە شێوەیەک ببرێت grooming ی بۆ بکرێ یانی بتوانرێت ببرێتە لای vet ێک یا ببرێتە لای groomer ێک کە ئەو دەرمانێکی کۆتە تایبەت هەیە دکتور لەم کاتایە بۆیان کۆتەکەی لا بەکاردێنن؟ ببرێ یانی کۆتەکەی کەم تەنیا لەو بکرێتەوە ڕێگەوەیە. یەکەم شت بۆ ئەوەی کەسەکە خۆی ئیزعاج نەبێ پێی بە حوکمی ئەوەی کە لە ماڵەکەیە تۆ چ کۆت یانی کۆتەکەی ئەوەرێ دووەم شت خۆیان کە ئەوەنە نەلێسنەوانێ چونکە زۆربەی جار پشیلە توشی حاڵەتێکە بێ ئەوەنە ئەو توکەی خۆی عادەتەن پشیلە خۆی هینی خۆیەکە یانی خۆشتنی خۆی تایبەتی خۆیە باسینی خۆی هەیە کە بە زمانی خۆی ئەیکا کاتێک کە ئەم توکە ئەوەنە هەڵەوەرێت و ئەم زمانی لێ ئەیات هەنێ حاڵەت دروست ئەبێ کە توکەکە لە ناو مەعیدە و لە ناو ڕیخۆڵەیا کۆ ئەبێتەوە ئەمەش وای لێکا کە چۆن ئەڵێی توشی گیرانی ڕیخۆڵە ببێ حاڵەتێکە چەند جارێک ڕوویاوە چەند جارێک بینیومانە و لەگەڵیشیا پێویستە کە هەر لە سەرەتای وەرزی هاوینەوانێ مشوری ئەوە بخورێ یا ئاگاداری ئەوە برێ کە دەرمان بەکار بهێنرێ دژی گەنە دژی کێچ و گەنە لەبەرئەوەی چانسی زیابوونی ئەو حاڵەتە لە هاوینا زۆر زیاتر ئەبێت باشە. باشە لەبەرئەوە یەکەم شت ئەوەیە کە spray تایبەت بەو مادەیە یانی بەو حاڵەتە بەکار بهێنرێ و بێجگە لەوەی کە حەپی کرمیشیان ئەبێ بدرێتێ بە مستەمڕی ئەوەی تر یانی وەرزی بۆ نییە ئەبێ هەموو مانگێک بە یانی ئەو شتە بکرێ بەڵام بۆ مەوزوعی کێچ و گەنەکە پێویستە کا لە هاوینا زیاتر ئاگاداری بی لەگەڵیا بۆ مەوزوعی خواردن عادەتەن لە زستانا زیاتر dry food دەخۆن خواردنی وشکی تایبەتی خۆیانە کە ئیتر چۆن ئەڵێی concentrate ە یان مەسەلەن تەغزیەکی کاملی تیایە بۆ ئەو سەگە بۆ ئەو پشیلەیە بەڵام لە هاوینا مەسەلەن میوەکانمان هەیە لەبەرئەوەی بە حوکمی ئەوەی کە دەرەجەی حەرارە زۆر زۆر بەرزە بێتەوانە ئیحتیمالی هەیە وشک بوونەوە هەبێ ئەگەر دیقەتی سەگ بەن لە کاتی هاوینا زیاتر زمان دەرەکا لەبەرئەوەی حەرارەی خۆی لە ڕێگەی زمانیەوانێ باڵانس ئەکات. بۆ نمونە husky کاتر زۆر زۆر بێ تاقەت ئەبێت. خۆی husky نەگبەت شوێنی ئێرە نیە بە جدی شوێنی ئێرە نیە یانی ئەیان بینی زۆر وەزعیان شڕ ئەبێ لەبەرئەوە پێویستەکا یەکەم شت شوێنیان فێنک بێ یانی دەرەجەیەکی حەرارەی زۆر زۆر مەزبوت بێت لەگەڵیشیا ئاو بە مستەمڕی لەبەر دەمیانا بێ سەهۆڵ بکرێتە ناو ئاوەکەیانەوە باشتر یانی فێنک بێ ئاوەکەیان بە دایمی ئاوەکەیان بۆ بگۆڕدرێ عادەتەن لەم وەرزەیا شوتی خەیار ئەم شتانەیان بدرێتێ یانی هەر شتێک هەر ئاسایی میوەیەک ئەم میوانە بیرە بە بەڵێ. بەڵێ بەس سەگ شووتیە بۆ بێ پشیلە؟ دەنگەکەی دەربنێنرێ تەبعەن بەڵێ. ئەبێ بدرێتێ لەبەرئەوەی ڕێژەیەکی زۆر لە ئاوی تیایە کە ئەمەش وای لێکا لە وشکبوونەوە بیانپارێزێ ئەمانەیان بدرێتێ لەگەڵیشیا بێجگە لە خواردنە وشکەکەی خۆیان خواردنی تەڕیشیان هەیە ئەو خواردنە تەڕانەشیان بدرێتێ بە کورتیەکەی یانی ئەبێ دایەتێکی جیاوازیان بدرێتێ وەکو لە زستانا لەبەرئەوەی زستان عادەتەن خۆیان هەر زۆر پێویستیان بەوە نییە کە ئاو زۆر بخۆنەوە هەر خۆشیان ئاو کەم ئەخۆنەوانێ وەکو چۆن نۆرماڵیش ئینسان ئاو کەم ئەخواتەوە وەکو چۆن لە ئاوی یانی لە هاوینا زۆرتر ئەخورێتەوە خواردنە وشکەکەی بخوا و تەواو ئەمە لە ڕووی ئەوەوانێ لە ڕووی ئەوەی کە هاوینان جەوەکە زۆر زۆر گەرمە بێ و بە تایبەتی پشیلە زۆر کێشەی نییە پشیلە زیاتر چۆن ئەڵێی لە ماڵەوە زیاتر ئەمێنێتەوە تاقەتی دەرەوەی نییە حەزی لە گەڕان نییە تۆزێ تەممەڵترە لە سەگ بەڵام سەگ بە حوکمی ئەوەی مەسەلەن زۆربەی کات بۆ پیسایی کردن ئەبێ ببرێتە دەرەوە کۆمەڵێ سەگ هەیە مەسەلەن بەس فێری ئەوە کراوە ئەبێ سەعاتێ بیسوڕێنیتەوە هەتا شوێنێک spot ێک ئەدۆزێتەوە بە دڵی خۆی بێ و بتوانێ پیسایی لێ بکا یا چۆن ئەڵێی پێداویستیەکانی خۆی لەوێ جێبەجێ بکا لەم وەرزەیا مەسەلەن جاری وا هەیە ئەرزەکە زۆر زۆر گەرمە بێ یا مەسەلەن شوێنێک هەیە مەسەلەن ئاسنی لێیە یا شتێ ئەبێ ئاگاداری ئەوە بی لەو کاتانەیا نەیبەیتە دەرەوە کە تیشکی خۆر زۆر زۆر ستوونە مەسەلەن لە نیوەڕ عەفو لە نیوەڕۆیا زۆر زۆر گەرم ئەبێ ئەو کاتانە عادەتەن بەیانیان زۆر زوو سەعات حەوت هەشت ئەو ناوە ببرێتە دەرەوە لەبەرئەوەی خۆمان ئەزانین ئەو کاتە فێنکترە و ئاگاداری ئەوە نەبین کە دەستەکانیان یانی قاچەکانیان و دەستەکانیان زۆر زۆر پێستیان ناسکە ئاگاداری ئەوە نەبین کە تووشی یانی سووتان نەبن بەو دەرەجە حەرارەتە زۆرەی کە دەستیان یانی لەسەر ئەو شوێنە دائەنێن ئیحتیمالی هەیە زۆربەی کات ئەو شتەمان بینیوە وتێتی تووشی یانی سووتان بووە. لەم حاڵەتە کەس بۆ سەردانتان بکات یا ئێوە چی بۆ ئەکەن دکتۆر؟ لەم حاڵەتە کۆمەڵێک دەرمانی خۆی بۆ بەکارئەهێنین و پێڵێن تۆزێ ئیسراحەتی پێ بە با نەچێتە دەرەوانێ ئەگەر برتە دەرەوە لە کاتێکا بێ کە جەوەکە خۆشتر بێ شتێکی وا نابێ بەڵام هەر ئەزێتی ئەبێ یانی تۆ سوتانە گاڵتە نیە لەو کاتەیا ئەبێ. ئەگەر ئاژەڵی ماڵی هەبوو زۆر ئاگاداری بێ دکتۆر. وەکو وایە مناڵێکە هەبێ ئەگەر زەواج نەکردبێ وەکو وایە هەر بێ سەرێشە خۆ توشکەیت و بەڵام خۆشیشە تەبعەن یانی تۆ ئەڵێی لەلایەکەوە ئاگاداری ئەبی لەلایەکیشەوە ئەویش ئاگاداری تۆ بێ لە ڕووی دەروونیەوە زۆر زۆر هاوکاریت ئەکات یانی ئێستا لە چی پزیشکە دەروونیەکانە زۆربەی کات ئیقتراحی ئەوە ئەکەن یانی ئامۆژگاری دایکان و باوکان ئەکەن بۆ مناڵەکانیان بۆی لە کۆمەڵێ شتی تر دوور کەونەوانێ کە pet ێک بەخێوکەن لە ماڵەوە. لەبەرئەوەی یەکەم شت فێری مەسئولیاتیان ئەکا بەڵام نەک بەو شێوەی کە تۆ pet ەکە ئەهێنیتە ماڵەوانە ئیتر بەس خۆت ئاگاداری بی مناڵەکە بەس بۆ یاریکردن لەگەڵیا بێ ئەبێ فێری ئەوەی کەی کە مەسئولیاتی هەڵگرێ ئاگای لێی بێ چۆن مەسەلەن schedule ی خواردنی ئاگا لێ بێ مەسەلەن ئاگاداری ئەوە بێ کەی پێویستی بەوەیە بچێتە لای پزیشکی veterinary یانی و کاتی بزات لە جەوە گەرمەکانە یانی تر کە هاوین دەست پێ ئەکا زۆر پێویست ئەکا ببرێتە لای پزیشکی veterinary بە حوکمی ئەوەی کۆمەڵێ مەشاکیل مەسەلەن وەکو ئەوەی وتم وتم مەوزوعی کێچ و گەنە زیا لە حەد زیا ئەکا. باش ئەمە وەکو سەگ و پشیلە بەڵێ. وەکو باڵندەکان چی؟ وەکو باڵندەکانیش یەکەم شت ئەوەیە وەکو وتم شوێنێکی هەبێ لە ماڵەکەیا کە بە کەڵکی ئەوە بێ یانی شوێنێک بێت دەرەجەیەکی حەرارەتی نۆڕمەڵی هەبێ نە زۆر زۆر سار بێ نە زۆر زۆر گەرمێ لەگەڵیشیا ئێمە تەیرەکان عادەتەن خۆیان ئەگەر ینی لە شوێنەکەی خۆیانە لە قەفەزەکەی خۆیانە قاپێک ئاویان بۆ دائەنێی زۆربەی کات خۆیان مەلا ئەکەن خۆیان خۆیان ئەشۆن پێویستەکا لە هاوینا زیاتر ئەوەیان بۆ دابنرێت بۆی خۆیان فێنک کەنەوە دەرەجەی حەرارەی خۆیان نۆڕمەڵ کەنەوانێ بەو ئاوە و ئاویان بە مستەمڕی لە بەردەما بێ و ئەو قەفەزەی کە تیایان قەفەزێکی ئەوەنە گەورە بێ کە بتوانن هاتوچۆی تیا بکەن و ئەگەر بشتوانێ لە ماڵەکەیا هاتوچۆ بکات و بێت و بچێ ئەوە باشتریش. گرفتی نیە؟ گرفتی هەیە. ئەی وەکو سەگ و بە پشیلە. حوکمی ئەوەی کە پانکە بەکارەهێنرێ بۆ هاوینان تۆزێ ئەوە موشکیلەیە. تۆزێ گرفتەکە دروست ئەکا. بۆ باڵندەکان ئەو قاپە ئاوە دانرێ ئەی بۆ سەگ و پشیلە چۆن بۆ سەگ مامەڵەیان و لەگەڵا پشیلە بکرێ بۆ شتن؟ بۆ سە خۆی پشیلە عادەتەن وەکو وتم چۆنەڵی خۆی باسلینی خۆی هەیە هەر کاتێک خۆی پیس بێت یانی هەست بە پیسبوونی خۆی بکات پشیلە زۆر زۆر حەیوانێکی پاکە یانی ئاژەڵێکی زۆر پاکە هەر کاتێک هەست بکات پیسیەکی پێوەیە خۆی یەکسەر دەسەکا بە پاکردنەوەی خۆی عادەتەن ئێمە ئەڵێین بەڵام پشیلە خۆ هەر ئەبێت مەشاکیلی هەیە خۆشت هەر ئەبێ بشۆردرێ بەڵێ بشۆردرێت لە وانیە هاوینا چۆن باشترە چۆن ئەمە ئەمە ئەم ئەنجام بدرێت شامپۆیەکی تایبەت بە خۆی هەیە بۆیان بەڵێ. بەکاربێنیت یان ئاوەکەی چۆن بێت چۆن بشۆرێت باشە و کاتەکەی چەند بێت؟ خۆی. بۆ سەگ و پشیلە شامپۆی تایبەتیمان هەیە بێجگە لەو سپرەی کە وتم کە بەکارئەهێنرێ بۆ کێچوگەنە ئەتوانن ئەو کەسانە کە ئەچنە لای ڤێتەرنەریەکان یا ئەچنە کلینیکەکان داوای ئەو شامپۆیە بکەن کە تایبەتە بەو حاڵەتە لە هاوینا زیاتر بەکاری بێنن. بینیومە بە زاهیشتویان ئەمە چ کێشەیە دروست ئەکا؟ ئەی تەبعەن کێشە دروست ئەکا لەبەرئەوەی ئەو پێستی ئەو زۆر زۆر جیاوازە یانی پێستێکی زۆر زۆر تەنکیان هەیە تەنانەت ئەگەر ئێمە ئیقتراحی ئەکەین ئەڵێن ئەگەر سوتفە لە ڕۆژێکا لێت بڕا و نەتوانی دەستت بگا بە ڤێتەرنەریەک یا بە کلینیکێک بە شامپۆی مناڵ ئەویش بە چۆن ئەڵێی دوو قەترە ئەکەیتە ناو سەتڵێ ئاوی گەورە وانەیە بەس بۆ ئەوەی ڕۆنی کەیتەوە ئنجا بەکاری بێنی لەبەرئەوەی پێستیان زیا لە حەد حەساس و تەنکە ناتوانن بە بەرگەی ئەو کیمیا یانی ئەو مادە کیمیایەنەی کە لەناو شامپۆی عتیادی بۆ ئینسان و بۆ زایی دەردی تۆڵەی زای بۆ دەست و پلی خۆمان خراپە ئنجا بۆ بەڵێ. پێستیان هەر وێرانی ئەکات وایە بەڵێ. جا دکتۆر ئێستا هەندێک جار هەیە کەسەکان بە تایبەت سەگ لەگەڵ خۆیانا ئەبەنە دەرەوە لەناو ئۆتۆمبێلەکە ئەمێنێتەوە جا ئەزانین تر گەرم ئەبێ ئەو ناوە بەڵێ. ڕێنمایی جەنابت بۆ ئەم کەسانە چیە؟ ویستم خۆشم لەسەر ئەوە قسە بکەم ڕاستی هەنێ کەس ئەبینین کە مەسەلەن ئەڵێ خۆ من ئەوەنەم پێ ناچێ دوو دەقەیەکم پێ ئەچێ تۆ خۆتەزانی ناو سەیارە وەکو دەرەجەی حەرارەتی دەرەوە زۆر زۆر جیاوازە تۆ جام دائەخەی ئەم سەیارەیە ئەونەی تر گەرمە بێت تۆ لە ماوەی پانزە سان یانی لە ماوەی پانزە دەقەیا ئەو سەگە لەوانەیە توشی حاڵەتی heat stroke بێ heat stroke ئەوەیە کە لە خۆ لە هۆش خۆی ئەچێ بە هۆی ئەو گەرمیە زۆرەی کە یانی دووچاری ئەبێتەوە لەبەرئەوە وا باشترە بە هیچ شێوەیەک هیچ حەیوانێک لەناو سەیارەیا بەجێ مەهێڵدرێ ئەچیتە هەر شوێنێ لەگەڵ خۆت بیبە مەڵێ دوو دەقەیە دوو سانیە لە ماوەی دوو دەقە دوو سانیە هەر یانی تۆ ئەو حاڵەتی حاڵەتێکی ناتەبیعی بۆ ئەو ئاژەڵە دروستەکەی گوناحە. بەنیسبەت خواردنەوە جاری وایە لەسەر سفرەکە ئەندامانی خێزانەکە دانیشتون خواردنی خۆیان ئەخۆن باست لە خواردنەکە کرد کە وتت خواردنێکی تایبەتی وشکی خۆی هەیە جگە لەوەش ئەتوانی چەند جۆرێک میوە هەیە بدرێ بە ئەم سەگە یان بە پشیلەکە بەڵام جاری وایە لەسەر سفرەکەوە خواردنی خۆیانی بۆ دائەنێن ئەمە چ کاریگەریەکی ئەبێت لەسەر ئەم سەگە یا لەسەر ئەم پشیلەیە؟ ئەمە یەکەم شت چۆن ئەڵێ ئێمە حاڵەتێکمان هەیە لە سەگا پێی وترێ discipline یانی چۆن ئەڵێی تۆ وای لێ بکەی خۆڕاگر بێت هەتا خۆت ئیعازی پێ نەیەی خواردنەکەش نەخوات لەبەرئەوەی سەگ هەر ئەونەی لە کۆنتڕۆڵ دەرچوو ئیتر تەواو موشکیلەیە زۆر زۆر بەنازە بێ وا باشترە کە کاتێک ئەچنە سەر سفرە بە هیچ شێوەیە نەیەڵن سەگەکە لە سەر سفرەکە نزیک بێتەوە و ئەو خواردنانەی کە ئەیەنێ بەهاراتی تیا نەبێ سیری تیا نەبێ پیازی تیا نەبێ ڕۆنی تیا نەبێ ئیتر عامەتەن ئەو شتانەی کە خۆمان ئەیخۆین نابێ بە هیچ شێوەیەک شتانەی تیا بێ ئەو خواردنەی کە ئەشیەی بە ئەو مەسەلەن چ گۆشتە چ مریشکە ئەبێ بە شێوەیەکی زۆر جوان کوڵێنرابێ و بێجگە لە تۆزێک خوێ هیچی تری تیا نەبێ ئەگەر خواردنی خۆشت بێ هەنێ کەس هەیە ئەڵێ وەڵا بۆی ئەشۆمەوە. باشە دکتۆر ئێستا با بێینە سەر ئەوەی کە خۆی ئەم باوەڕە لە ناو خەڵکی ئێمە زۆرە بۆ نمونە ئەڵێن پشیلە زۆر زۆر پاکە کۆمەڵێک توێژینەوە بڵاوەکەنەوە ئەڵێن تەنانەت لە ناو ئاوی دەمی پشیلەیە دەرکەوتووە کە پاکە یانی لە قاپێک بخواتەوە ئاوەکە تۆش لەو قاپە بخۆیتەوە کێشەت بۆ دروست نابێت بەڵام لەوانەیە لە بارەی سەگەوە زۆر سەختگیرتر بی تا چەند ئەمانە ڕاستە یاخود بۆ نمونە نەخۆشی پشیلە هەیە بە تایبەت بۆ خاتوونی دووگیان زۆر لێی ئەترسن ئەمانە بە چ شێوەیەکە لە ڕووی زانستیەوە؟ بەڵێ نەخۆشی دەردە پشیلەی پێ ئەوترێ دەردە پشیلە بە ناوە عیلمیەکەی پێ وترێ تۆکسۆپلازما ئەم حاڵەتە عادەتەن کاتێک کە پشیلەیەک هەڵگری ئەو نەخۆشیە بێت خۆی هیچ ئارازێکی تیا دەرناکەوێت یانی هیچ هەستی پێ ناکەی لە پیسایی پشیلەکە کاتێک کە مەسەلەن پشیلە پیساییەکە عادەتەن دوای ئەوە زۆربەی کات کە ئەچێتە ناو litter box ەکەی خۆیەوە ئەو box ەی کە تیایەتی خۆڵەکەی تیایە هەنێ کات کە خۆی پیسەکا خۆی پاکاتەوانێ ئەو پیساییە کە بەسەر زمانی هەنێ کات ئەمێنێتەوانێ تۆ کە مەسەلەن ئیحتیمالی هەیە لە ڕێی ئەوە وانێ بگوازرێتەوە بەڵام عادەتەن ئەوەی کە ئێمە لێی ئەترسین ئەڵێین با خاتوونی دووگیان بە هیچ شێوەیەک نەچێ بەلای پشیلەیە پیسایی پشیلەیە ئەمە هیچ بەڵام. پشکنینێک نییە دەری بخات ئەم پشیلە هەڵگری ئەو هەیە نەخۆشەیە یان هەیە نا؟ تۆ عادەتەن ئەوانەی کە لەناو ماڵان ئێمە پێیان ئەڵێین بۆی ئەکید بینەوە من مەسەلەن کەیسات هەبووە هاتووە بۆ لام وتێتی من تازە هاوسەرگیریم کردووە مێردەکەم تۆزێ پێی ناخۆشە کە ئەم پشیلەیەم هێناوەتەوە ناتوانم یانی وازیشی لێ بێنم باشترین حل چییە بۆی بتوانم ها بۆی بسەلمێنم کە ئەم پشیلەیە کێشەی نییە بۆمان نووسیوە بچێت یانی هەم فەحسی خۆی بکا هەم فەحسی پشیلەکە بکا بۆی بزانێ ئایا ئەو حاڵەتەی هەیە یان نا یانی باشە. ئەتوانی بە تێست دەریخەی کە هەیبێ یان نا. باشە دکتۆرە لە چ کاتێکا پێویستە ئەو کەسەی کە ئاژەڵێک بەخێوەکا یان باڵندە بەخێوەکات تەندروستی خۆی ڕووبەڕووی مەترسیە بێتەوە لە چ کاتێکا پێویستە سەردانی پزیشکی ڤێتەرنەری بکات؟ کۆمەڵێ حاڵەت هەیە مەسەلەن حاڵەتی زیاتر پێست مەشاکیلی پێست لە پشیلەیا زۆرە لە سەگا زۆرە. بەڵام ئەوانەی کە لەناو ماڵا بەخێوەکرێن زۆربەی کات توشی کەڕوو ئەبن ئەویش لە حاڵەتێکا بێ کە تۆ زۆر زۆر ئیهمالی کەی یانی تەڕیەکی زۆر پیسایی خۆی میزی خۆی کە پێوەی ئەمێنێتەوە تەبعەن تۆ ئەم humidity یانی ئەم شێیە مەشاکیل بۆ ئەم پێستە دروست ئەکا وای لێ ئەکا موعەڕەز بێ بۆ زیاتر ئەوەی کە parasite ەکان یانی مشەخۆرەکان زیاتر لەسەری گەشە بکەن یا مەسەلەن ئێمە fungal infection ی پێ ئەڵێن یانی نەخۆشی کەڕوو کە تووشی ئەبێ کە پێستی عادەتەن حاڵەتێکمان هەیە پێوترێ ringworm لە پشیلەیا زۆر زۆرە کە حاڵەتێکە لەسەر پێست وەکو شکڵێکی بازنەی سوور دروست ئەبێ ئەمە بۆ ئینسان ئەگوازرێتەوانێ و حاڵەتیشمان هەبووە بینیومانە کە یانی گوازراوەتەوە بەڵام ئاسانە یانی هەموو شتێک حلی خۆی هەیە هەر کاتێک ئەو حاڵەتانەی پێستیان بینی باشترە کە زووترین کات هەم ئاژەڵەکە بەرن بۆ لای دکتۆری ڤێتەرنەری هەم خۆشیان سەردانی پزیشکی گشتی بکەن. باشە لێکردنەوەی پەڕ لە باڵندە کە خۆی جاری وایە پەڕەکانی خۆی لێگاتەوە ئەمە تا چەند مەترسیدارە ئەمە گرفتێکی هەیە نەخۆشە یان چییە حاڵەتێکی ئاساییە کە ئەم پەڕانە لە خۆی ئەکاتەوە؟ خۆی عادەتەن ئەوانیش وەکو چۆن وتم مەسەلەن لە سەگ و پشیلەیا کۆتی خۆیان فڕێن ئەمانیش کەواتە ئەمانیش هەر ئەمانیش عەینی شتە لە زستان بۆ هاوین زیاتر ئەمە ڕووئەیات؟ لە هەموو کاتێکا یانی کاتێک کە لە تەمەنی بچووکیایە زیاتر ڕووئەیا کە پێڵێن تولەک تولەک ئەکات بەڵام هەنێ کات هەر خۆشیان کاتێک کە خۆیان ئەم عادەتیان هەیە کە خۆیان پاک ئەکەنەوانێ هەنێ جار لێ ئەبێتەوە بەڵام حاڵەتمان هەیە نەخۆشیە یانی پێوەی دیارە کە بە ڕێژەیەکی زیا لە حەد ئەو پەڕەی لێ ئەبێتەوانێ یا نەوعی لێکردنەوەی پەڕەکەی کە کاتێ مەسەلەن هەنێ کات جوینی تیایە یانی ئەیجوێت بنی پەڕەکەی ئەمە ئەخیری چییە؟ پەڕەکەی ئەجوێت و ئنجا لێی لەبەر ئەکاتەوانێ. چی ئەمە لەوانەیە ڕووبا؟ حاڵەتێک هەیە حاڵەتێکی ڤایرۆسیە تووشی ئەبێ مع الاسف هیچ حلک یانی حلێکی واشی نەبووە تا ئێستا. لە تووتیشا پێم وابێ دکتۆر ئەڵێن وەختێ بەڵێ. تووشی خەمۆکی ئەبێ خۆی پەڕەکانی ئەوە لێ ئەکاتەوە. خەمۆکیە ئەوە حاڵەتێکە کە تۆ تووتی زۆر زۆر یانی باڵندەیەکە زیا لە حەد هەستیارە متعلق عاتفی. ئەبێ بە کەسێکەوە یانی زۆر زۆر attach ئەبێ بە کەسێکی تایبەتەوە لەو ماڵەیا لەبەرئەوە ئەگەر فەترەیەکی زۆر لێی دوور کەوێتەوانێ یا توشی حاڵەتێکی سترێس بێ لەو ماڵەیا ئەوە دەست پێکا بەڵام ئەوە حلی هەیە ئەتوانی حلی کەی بە حوکمی ئەوی کە مەسەلەن تۆ ئەو کەسە بیباتەوە لای خۆی فەترێکی زۆر لەگەڵیا بێ محاوەلە بکا بە کۆمەڵێ شتی تر بیری بەرێتەوانێ بە یاری بێ بەوەی کە مەشغوڵی کا ئاگای لێی بێ ئەوەیان حلی هەیە بەڵام حاڵەتە ڤایرۆسیەکە مع الاسف تا ئێستا حلی نیە. باشە ئێستا مادام باسی خەمۆکی لە توتی کرا بە شێوەیەکی گشتی ئێمە ئەبینین زۆر جار کەسانێک هەن ئاژەڵێکیان هەیە یان باڵندەیەکیان هەیە ئەگەر بەچکەی ئەبێت ئەیبەخشێت یا بە کەسێکی تر بەڵێ. ئەمە لە چ تەمەنێک بەولاوە با بڵێین ئەم جیاکردنەوەی دایک و بەچکەکە ئەنجام بدرێت لانەیە ئاسای بێت یان کێشەیەک بۆ دایکەکەی دروست ناکات؟ بەڵێ خۆی عادەتەن هەتا دوو مانگ ئەبێ ئەو بەچکانە لای دایکیان بن ئەمە لە چ لەبەرئەوەی هەتا ئاژەڵ دوو یا مانگ. باڵندەیەکە؟ گیان؟ لە سەگ پشیلە لە چیە؟ لە سەگ و پشیلە. ئەها. لە سەگ و پشیلە عادەتەن پێویستە کە هەتا دوو مانگ لە لای دایکەکەیان بمێننەوە بە حوکمی ئەوەی شیری دایکەکەیان ئەخۆن لەبەرئەوە چۆن ئەڵێی وەکو ژەکی خۆمان کە لە دایکەوە بۆ مناڵ ئەگوازرێتەوانێ کۆمەڵێک پڕۆتینی تیایە کۆمەڵێک مەسەلەن مەناعەی باش بۆ ئەو بەچکانە ئەگوازرێتەوانێ پێویستەکا کە یانی هەتا دوو مانگ لە لای بن لە دوای دوو مانگەکە خۆشی هەر already تر وردە وردە کە بەچکەکان گەورە ئەبن حاڵەتی تر هەیە جاری وایە مەسەلەن دایکەکە ئەچێتەوە heat یانی ئەچێتەوە ئەوەی کە دیسانەوە داوای تەزاوج بکاتەوانێ دیسانەوە داوای جووت بوون بکاتەوە لەبەرەوە زۆر یانی کێشەی نامێنێ وەکو ئەڵێی تەواو ئیتر گەورە بوون موشکیلەی نیە. باشە بەڵێ. وەکو پرسیارێک من لە بەڕێزت کرد بۆ لیکی پشیلە و بەڵێ. لە سەگا بە چ شێوەیەکە ئێمە تۆزێک لە لایەنە ئاینیەکەی بە تایبەت بۆ سەگ لەوانەیە هەندێک لە خێزانەکان زۆر هەستیارتر بن بەڵام لە ڕووی زانستیەوە بەڕاستی ئەمە تا چەند ڕاستە کە ئەو باوەڕەی لەبارەی سەگەوە هەیە یان لەبارەی پاکبوونی لیکی ناو دەمی پشیلەوە؟ خۆی حاڵەتە زانستیەکە تا ئێستا ئەوەی کە چەند بەحسێک لەسەر لیکی پشیلە کراوە ئەڵێ ئەتوانی کە مەسەلەن لە ئاوی دەمی ئەو پشیلەیە بخۆیتەوانێ کاتێک کە لەو پەرداخەیا لەو ینە ئیخواتەوە بەڵام هەر کاتێک کە تۆ شکت لەو ئاژەڵە هەبوو یانی هیچ تێستێکت بۆ نەکردبوو نەتزانی ئایا بە تەواوەتی نەزانی ئایا بە تەواوەتی سەحیە باش نیە یانی تۆ هەموو شتێک ئەبێ یانی پێ وترێ precaution ئەبێت تۆ ئاگاداری ئەوە بی ئایا بە تەواوەتی ئەم ئاژەڵە سەحیە تێستی بۆ کردووە هیچ موشکیلەیەکی نیە ئەو کاتە بەڵێ دکتۆرە پاک. وعادەتەن لای خۆشمان یانی ئەو شتە قەت ڕوونایە تەنانەت ئەگەر تێستیشی بۆ بکەی یانی خۆمان عادەتەن لە culture ی خۆمانە لە کلتوری خۆمانە تۆزێ ئەو حەزەر لەو شتە ئەکرێ بەڵام ئەوەی کە بەخێوی ئەکا وردە وردە یانی. تەواو لەو شتە پاک ئەبێتەوانێ لەبەرئەوەی عادەتەن سەگ و پشیلەکە لە ماڵا بەخێوە کرێن ئەوەنە خۆشەویستە بن وەکو مناڵەکانی خۆیان سەیریان ئەکەن. خزمەتی زۆریان ئەکەن. دکتۆرە پاک ڕاگرتنی شوێنی بڵێین مانەوەی سەگ و پشیلە بەتایبەت ئەو خۆڵەی کە بۆ پشیلە دائەنرێت لە ماوەکەی چەند بێت کە بهێڵرێتەوە و پاشان پێویست بە گۆڕینی بکات؟ حەسەب خواردنی پشیلەکە پشیلەمان هەیە زۆر خۆرە پشیلەمەشمان هەیە کەم خۆرە یانی عادەتەن لە تەمەنی مناڵیا زۆر خۆر نین بەشێکی کەم ئەخۆن بەڵام هەنێک پشیلە هەیە ئەویش ئەکەوێتەوە سەر سەحەبەکەی کە چەنێک ئەو خواردنە لە بەردەمیا ئەهێڵێتەوە ئایا چەنێک مەسەلەن پشیلەمان هەبووە کە هێنایەتی هەشت کیلۆ بووە یانی ئەمە هیچ نۆرماڵ نییە تۆ هەشت کیلۆ زۆر زۆر قورسە هەر ناتوانێت بشجوڵێ لەبەرئەوە وا باشترە ئەو خواردنەی کە بۆی دائەنێی بە پێی schedule بێ مەسەلەن بەیانی یا ئێوارە داینێ لە بەینەکەیا خواردنێکی تری باتێ و حەسەب ئەوەی کە مەسەلەن عەلەل ئەکسەر سەگ بەیانیان زوو یا شەوان درەنگ پیسایی خۆی ئەکات بەڵێ. ئەبرێتە دەرەوە یا مەسەلەن لە شوێنێکی عادەتەن هەر ئەبرێتە دەرەوە یانی نایەڵن لە ماڵەوە ئەوەنەی کە ئێمە بینیبێتمان ئەڵێن نا ناتوانین لە ماڵەوە یانی بێڵین پیسایەکەی بکا پشیلە هیچ لە litter box ەکەی خۆیا ئەویش حەسەب خواردنەکەی خۆی تا چەنێک خواردن ئەخوا حەسەب ئەوەش یانی ئیحتیاجاتی خۆی ئەکات. باشە وەکو سەگ کە ئەوترێ ئەبێ ببرێتە دەرەوە لە ڕۆژا چەند سەعات باشترە ئەم کارە ئەنجام بدرێت؟ ئەگەر بە دەست ئەو بێ دەی ئەگەر لە بە دەرەوە بێ. دەستی ئەو ئەگەر بە هیچێ دەست ئەو بەڵام بێ وەکو حەزی لایەنە لە دەرە. دروستەکەی ئەبێ بە چەند خۆی بۆ ماوەیەک ئەو بێت؟ کەسانەی کە زۆر مەجالیان نییە باشترە بەیانیان زوو سەعاتێک سەعات و نیوێ بیباتە دەرەوە پیاسەیەکی پێ بکا و ئاگایدار بێ کە نەیباتە شوێنێکەوانێ بە حوکمی ئەوەی کە ئێمە ئێستا سەگی سەر جادەمان زۆر زۆرە هەرچەندە زۆر یانی من ئەوەنەی تا ئێستا من خۆم دیقەتم مابێ زۆر زۆر عاقڵن نازانم بۆچی لانێ جا لە social media بڵاوە بێتەوە کە پەلاماری دکتۆر ئەمە ئەمە لەوانەیە لەبەر حاڵەتێکی. تەنیا برسیەتی زۆر بێت ئەوەی کە خواردنیان پەیا نەکردبێت لانەیە ڕووداوێکی تاڵی لەو جۆرە بێت چون خەڵک زۆر جار هەر ئەترسێ ئەڵێ بۆ نمونە لانەیە تێریش بووبێ بەڵام پەلاماری مرۆڤێکی دابێت. خۆی لە برسێتیشا ئەو شتە ناکەن ئیلا ئەبێ ئەو کەسە عەزێتی یابێ ئیلا ئەبێ ئەو مناڵە مەسەلەن شتێکی لێ کردبێ یانی لەوانەیە ئێستا خەڵک پێی ناخۆش بێ بڵێن ئەم قسەیە ئەکا بەڵام من خۆم بینیومە مناڵ هەم پشیلە هەم سەگ هیچی نەکردوە بەلایا ڕۆیشتووە بەردی تێگرتووە پەلاماری یاوە ئەویش یانی وەکو چۆن ئەڵێ دیفاع نەفس یانی وەکو چۆن ئەڵێی پارێزگاری ڕەتکردنێکی هەرە کردن بێت لە خۆی بەرامبەر ئەو بەڵێ ئەوەی ئەوەی کە پارێزگاری بڵێ کردن بەرامبەر بەڵێ. یانی بەخۆی بەڵام حاڵەتیشمان هەیە سەگ هار ئەبێ یا مەسەلەن هەر خۆی دڕە عادەتەن male یانی نێر نێر دڕترە یانی لە بە حوکمی هۆرمۆنات و بە حوکمی ئەوەی کە زیاتر وا خۆی ئەبینێ کە زیاتر یانی معەڕەزە بۆ پاسەوانی. بەڵێ بۆ ئەوە لەو حاڵەتەیا هەنێک کات توش ئەبێ و یا سەگێک خۆی ئەسڵەن هەر تەدریب کرابێ لەسەر ئەوەی کە مەسەلەن دڕ بێ چونکە ئێمە لای خۆمان هەیە مەسەلەن ئەنوا شت ئەکەن گوێچکەی ئەبڕێ و کلکی ئەوە تا ئەبڕێ چەند ڕاستە دکتۆرە ئەو گوێچکە بڕین و کلک بڕینە بۆی کە ئەو سەگە پاسێکی باشت بۆ بکات؟ خۆی من هیچ لەگەڵیانیم هیچ لەگەڵیان نیم بەڵام تۆ کە لە تەمەنێکی بچووکەوە ئەم عەزابەی ئەیەی ئێمە مەسەلەن هەیە هەیە ئەڵێ بە بەنج بۆم بکە هەیە بەس ئەڵێ نا بەنجی ناوێ هەروا خۆت بیبڕە بۆی ئازارەکە بچێژێ و تۆ بناسێتەوە بەس بۆ تۆ یانی لە تۆ بترسێت و هەرچیەک تۆ پێی ئەڵێ ئەوە بە قسەت بکا بەڵێ. تێگەی هیچ ئەسڵ و ئەساسێکی نیە یانی گوێ بڕین و کلک بڕین و ئەمانە هیچ ئەسڵ و ئەساسێکی نیە بەداخەوە. یانی بەس شتێکە خەڵک دروستی کردوە ئەسڵەن ئەگینا تۆ سزای ئەو ئەو تۆ سەگەیە ئەیت. ئەو سەگە یانی تۆ توشی عوقدەیەکی نەفسی ئەکەی تۆ چۆن ئەڵێی abuse ی ئەکەی یانی عەزێتی ئەیەی بە حوکمی ئەوە کە عەزێتی ئەیەی ئەمیش یانی ئاژەڵە ئەترسێ لە تۆ وای لێیەت کە یانی هەتا سەگ عادەتی وایە ئەو کەسەی کە بەخێوی ئەکا و ئاگای لێیەتی زیاتر بە قسەی ئەو کەسە ئەکا ئیتر تۆ چۆن بەخێوی ئەکەی ئەکەوێتەوە سەر ئەوە. باشە شتێک هەیە ئەڵێن پشیلە سپڵەیە ئەمە بەس بەڵێ. چی ئەم پشیلە سپڵەیە یان زاکیرەی زەعیفە شتی بیرەچێتەوە هۆکارەکەی ئەمە چیە؟ ئەو شتە نیە چونکە من پشیلەم بینیوە مەسەلەن بەڵێ. چۆتە دەرەوە لە ماڵەوانێ و گەڕاوەتەوە بۆ عەینی شوێن شوێن هەیە مەسەلەن چەند کەسێکمان هەیە کە پشیلە بەخێوەکەن ئەڵێ پشیلەم هەیە بۆ خواردن و بۆ نان و بۆ ئاو ئەگەڕێتەوە ئیتر ئەڕاتەوە دەرەوە من ئەو عادەتەن نمونەیەم هەیە پشیلە ئەزانم. ئەتوانی بڵێی سەربەخۆترە بەڵێ. یانی وەکو سەگ نییە سەگ زیاتر هۆگربوون دروست ئەبێ لە لای تێگەی بەڵام پشیلە وا نییە پشیلە ئەتوانی بڵێی لاموبالاتە باشە. لەبەرئەوەی لە سا مەسەلەن جار هەیە لە ڕۆژەکە پانزە شانزە سەعات بەس هەر دیار نیە لە کوێیە لە ماڵەکەیا زۆرین هەر کاتیش کاتێکیش خەوتووە. خۆی هەر کاتێکیش خۆی حەز بکا و مەزاجی هەبێت یاریو لەگەڵا ئەکا. باش بەڵێ. جا ئێستا ئێمە هەندێک جار ئەبینین ئەو شوێنانەی کە ئاژەڵی ماڵی لێ ئەفرۆشرێت هەندێک بەڵێ. جار بەداخەوە بە شێوازێکی لەوانەیە. نادروست لەگەڵ ئەو ئاژەڵەیا مامەڵە بکەن ترسێکی تیا دروست ئەبێت لەم کاتە کاتێک ئەیفرۆشن بە کەسێک کە ئەبێ بە خاوەنەکەی ئایا ئەکرێت بۆ نمونە لەسەر یادەوەری ئەم ئاژەڵە کار بکرێت بۆی کە ئەو ترسەی تیا نەمێنێت زۆر جار بۆ نمونە ئێمە بینیومانە ئاژەڵێک زۆر دوورە پەرێزە کاتێک لە خاوەنەکەی ئەپرسی بۆ وایە بۆ ئەوەنە لە مرۆڤ ئەترسێ ئەڵێ پێشووتر لەگەڵی زۆر خراپ مامەڵە کراوە ئایا ئەکرێ بۆ نمونە تۆ بە مامەڵە کردنێکی دروست ئەم یادەوەریە تاڵەی لەبیر بەریتەوە؟ بە تەئکید من خۆم یانی من خۆم لە باڵندەیا بەسەرم هاتووە فەترەیەک لەمەو پێش باڵندە یانی کۆکتێلێکیان بۆ هێنام بە هیچ شێوەیە لێمان نزیک نەئەبوو تەقریبەن دەوری سێ چوار ڕۆژ بوو کە هاتبوو بە هیچ شێوەیە لێمان نزیک نەئەبووەوە کە لێشی نزیک ئەبوومەوە دەنوکی یانی دەنوکی لێ ئەیا بەڵام من بە حوکمی ئەوەی تەعامولی من لەگەڵیا جیاواز بوو وردە وردە وای لێ هاتبوو خۆی لە هەر شوێنێک بوایە کە من دیار نەمامایە لەو شوێنە یانی ئەموو چیتەوێ ئەیسا نۆ بووم یانی. دکتۆر تاڤان چۆن لەگەڵی مامەڵەت ئەکرد ئەو متمانەیەت چۆن دروست کردبوو؟ کاتێک کە تۆ لە تەیرێک نزیک ئەبی تۆ بە هیچ شێوەیە نابێ بیگریت یانی هەنێک کەس هەیە پەلاماری ئەیا تۆ ئەیگرێ دەست ئەخەیتە بەردەمی هەم بۆ سەگ هەم بۆ پشیلەش یانی بە حاڵە بە شێوەیەک دەست ئەخەیتە بەردەمی ئەم سەگە کە لێی نزیک خۆی خۆی ئەبیتەوە بێت بۆ لات. ئەبێ بۆنی دەست بکات لە ڕێگەی بەڵێ. بۆنی دەستەوانێ هەستەکات ئایا تۆ لە حاڵەتێکای پەلاماری ئەیەی یا لێی ئەترسی یا تەواو هیچ موشکیلەیەکت نیە و ڕیلاکسیت هەر کاتێ بزانێ تۆ لە حاڵەتێکای کە لێی ئەترسی ئەویش دایم ئەڵێ ئەمە لە ڕەد فعلی خۆی ئیحتیمالی هەیە ئەزێتم با بەڵام کاتێ کە تۆ لێی نزیکەبیتەوە بە کامل سیقەوانێ کامل بە بڕوا بەخۆبوون ئەویش ئەکید سیقەت پێکا هەم عەینی شت تەیریش مەسەلەن من زۆربەی کات کە ئەمهێنایە دەرەوە ئەوە نەبوو لەناو قەفەزا بێ دەرگای قەفەز دایم کراوە بوو لەناو ماڵەکەی ئەهات و ئەچوو بەیانیان مەسەلەن کە دانیشتین لەسەر سفرە من باوکم دایکم دانیشتین دەرگاکەم بۆ کردەوە هیچمان لەگەڵ نە ئەوت یانی نە ئەموت وەرە دەرەوە یا دەستم بۆ ببردایە تەواو دانیشتم لەسەر سفرەکە چاوەڕێ بووم خۆی هاتە دەرەوە هاتە سەر سفرەکە دەسێ کرد بە نان خواردن باشە وەکو یانی ئیتر لەسەر شوێنی ئەوە وردە وردە ئیتر لەگەڵمانا وای لێ هات زۆربەی کات لەسەر شانم بوو زۆربەی کات کە ئەڕۆمە هەر شوێنێک یانی دیار نەمامایە یانی بانێ کردم وەکو بان کردن بانێ کردم. وەکو شوێنی قەفەسی ئەم باڵندانە ئەبێ بە چ شێوەیەک بێت؟ هەتا قەفەزەکەی گەورەتر بێ هەتا باشترە. نا مەبەستم هەنێک جار لەبەردەم پەنجەرە دایانێن ڵێن با سەیری دەرەوە بکات دڵی توند نەبێ من بیستومە ئەڵێن بۆ نموونە لەم کاتە ئەو قەرەباڵغی دیمەنانەی دەرەوە لەوانەیە ئەم تووشی سترێس بکات تەنانەت. خۆی هەر هەموو دەنگە دەنگێک و هەموو شتێک کە لە ڕادە بەدەر بوو هەموو حەیوانێکی ماڵی لە ناو ماڵا بێت تووشی سترێسێکە. بەرزی و نزمی قەفەزەکە کاریگەری هەیە؟ هەنێک کات دەڵێ بەرز بێ کێشەی نییە ئەوەیان زۆر دەور نابینێ هەیە مەسەلەن عادەتەن بۆ مەسەلەن ئەگەر ئەوانەی کە تەیریان هەیە و ئاژەڵی تریان هەیە لە ماڵەوە وەکو سەگ و پشیلە پێویستە کا لە شوێنی بەرزا بێ لەبەرئەوەی ئەو تەیرە ئەو تەیرە تەبعەن لەو سەگە ئەترسێ لەو پشیلەیە لەوانەیە سەگەکە لێشی نزیک بێتەوە بە حوکمی ئەوەی کە بیەوێ لەگەڵیا ببێ بە ڕەفیق بەڵام ئەم هەر لێی ئەترسێ هەم هەم لێی ئەترسێ بەڵام وەک تر یانی ئەتوانی قەفەزەکە لەسەر تەپڵەکێ دانێی یا لە شوێن لە سوچێکی ماڵەکەیا داینێی ئەگەر مناڵە هەیە باشترە لە بەرزی بێ لەبەرئەوەی ڕۆحیە با ئەوەنە لێی نزیکە بێت. دکتۆر ئێستا ڤایرۆسێک هەیە تای خوێنبەربوون زۆر باس ئەکرێت لە میدیاکانەوە ئەم تای خوێنبەربوونە تا چەند مەترسیدارە بۆ ئاژەڵێکی ماڵی بە تایبەت سەگ و پشیلە؟ خۆی ئەو تای خوێنبەربوونە تا ئێستا هیچ شتێکی وا نییە بڵێ یانی بۆ ئاژەڵە ماڵیەکان تۆ عادەتەن ئاژەڵی ماڵی کە لە ماڵا بەخێوی ئەکەی زۆر contact ی لەگەڵ دەرەوەیا نییە مەگەر ئەو حاڵەتە بێ کە ئەیبەیتە لای vet ێک لە لەو حاڵەتانەیا ئەنوا نەخۆشی جار هەیە توش ئەبێ یانی تۆ ئەوەنە زۆر هەنێک کەس هەیە ئەڵێ ئەیبەم بەجێی ئەهێڵم لەوێ زۆر زۆر خەتەرە ئەو شتە لەبەرئەوەی تۆ نازانی چەند نەخۆشی لەلای ئەو vet ە هەیە هەم نەخۆشی پێست هەم نەخۆشی حاڵەتی تر مەسەلەن لە ڕێگەی ئەو کێچ و گەنانەوە حاڵەتمان هەبووە نەخۆشی خوێنی توش بووە مەسەلەن ئەم پشیلەیە توشی بە بیزیۆزسە بێ ئەم حاڵەتە لە ڕێگەی ئەو کاتێک کە ئەو گەنەیە بە لەشی ئەو حەیوانەوەیە لە ڕێگەی ئەو گەنەیەوانێ ئەو مشەخۆرە توش ئەبێ ئەچێتە ناو خوێنی وانێ ئەچێتە ناو خڕۆکە سوورەکانی وانێ توشی حاڵەتێکی ئەکا کە توشی تایەکی زۆر زۆری ئەکا توشی زەردوویی ئەکا یانی حاڵەتی وامان هەبووە لەبەرئەوە ئەبێ ئاگاداریان بین زۆر زۆر نەیان بەینە دەرەوانێ لەم فەترەیە باشترە لە ماڵەوە بن باشترە ئیلا لە حاڵەتێکی زەڕوریا بێ یانی لە هاوینا بە هەموو شێوەیەک با زیاتر لە ماڵەوە بن ئیلا بێجگە لە سەگ کە پێویستەکات یانی کاتێکی کە جەوێک جەوی یانی دەرەوە. فێنکیش بێ. فێنک بێ ئەنجا بیبەرە دەرەوە. وا زۆر باشتر. زۆر سپاست ئەکەین مەمنون سپاس بۆ بژی بۆ زانیاریەکانی ئێوەش. بەڕێزت. بژی سپاس. سپاس بۆ بەشداربوون دکتۆرە زۆر تاڤان زۆر عەبدوڵڵا سپاس پزیشکی خۆشحاڵ بووم. ڤێتەنەری. خۆشحاڵ بووم زۆر زۆر ئێمەش بە سپاس. هەمان شێوە.